ڕۆژنامەوانان یاسای ئازادیی ڕادەستگەیشن بە زانیارییەکان بە سەرچاوەیەکی بنەڕەتی و پێویست دادەنێن. من لە ئەزموونی خودی خۆمەوە دەزانم کە سەرکەوتووانە توانیومە بەڵگەنامە لە سەرچاوەی ئاژانسە هەمەجۆرەکانی حکوومەتییەوە بەدەست بێنم، ئەو بەڵگەنامانەی بەدکاری و بەفیڕۆدان و ساختەکاری و هەروەها زیادڕەوییەکانی ئاشکرا کرد. جەیسن لیۆپۆڵد لە ڕێی سکایپەوە لەگەڵمان دوا و گوتی، ئەوە داوای من بوو لە هیلەری کلنتنی وەزیری پێشووی دەرەوەی ئەمریکا کە ئیمێڵەکانی ئاشکرا بکات. ئەو داوایەی ساڵی پار پاڵی بە وەزارەتی دەرەوە نا بە هەزاران لە پەیامەکانی هیلەری بڵاو بکاتەوە. وەزارەتی دەرەوەی ئەمریکا نزیکەی 1000 لاپەڕەی دیکە لە ئیمێڵەکانی هێلەری کلنتن وەزیری پێشووی دەرەوە لەسەر ماڵپەڕ دادەنێت و ئاشکرایان دەکا. بڵاوکردنەوەی ئیمێڵەکان ئەوەی ئاشکرا کرد کە خانم هیلەری ئیمێڵی تایبەتی خۆی بەکارهێنابوو کاتێک باڵاترین دیپلۆماتی وڵات بوو. من هەستم کرد بڵاوکردنەوەی ئەو ئیمێڵانە زانیاری ورد بۆ هاوڵاتیان دەخەنە ڕوو سەبارەت بەوەی کە چۆن هێلەری کلنتن وەک وەزیری پێشووی دەرەوە کارەکانی بەجێگەیاندبوو، هەروەها شێوازی بەجێگەیاندنی ئەرکەکانی لەمەڕ توانای بۆ شیانی سەرۆکایەتی. مەخابن وەک تێبینیم کرد هەوڵەکانم لەو بارەیەوە بێ ئاکام بوون چونکە هیلەری کلنتن ئەکاونتی خۆی بەکارهێنابوو، ئەمەش وای کرد بۆ پتر لە ساڵێک بە ئیمێڵەکانی نەزانرێن. دوای 50 ساڵ لە وەگەرخستنی یاسای رادەستگەیشتن بە زانیاریەکان، مەسەلەکە بە ئاقاری شێوازی نهێنی لە دام و دەزگاکان هەنگاوی ناوە، ئەمەش بۆتە مایەی خوڵقاندنی کەیسی دادگا بەهۆی رەتکردنەوەی داواکاری بۆ رادەستگەیشتن بە زانیاریەکان. ئەو داتایانەی لەبەردەستماندا هەن ئەوە دەخەنە ڕوو کە بە درێژایی 10 ساڵی ڕابردوو ئاستی نهێنی بە پێوەڕی ئەو ژمارەیەی وەک حکومەت ئیدیعا دەکات نایانگرێتەوە، هەروەها ژمارەی ئەو داوایانەی ڕەت دەکرێنەوە بە ئاستێکی نەگۆڕ زیادیان کردووە. ئادەم مارشڵ کار لەسەر کەیسەکانی دادگا دەکات، دەڵێت وڵاتەیەکگرتووەکانی ئەمریکا رێگەیەکی درێژی لەبەردەمدایە کە بیبڕێت بۆ ئەوەی پابەندی بەڵێنەکانی خۆی لەسەر شەفافیەت ببێت. کێشەکە لە ڕووی پراکتیکەوە ئەوەیە کاتێک دەچیتە نێو ئاژانسە بیرۆکراتییەکانی فیدراڵەوە، ئەوا بۆ گەڕان بەدوای زانیاریدا کارێکی ئەوپەڕی سەختە. ئادم مارشڵ گەشبینە و دەڵێت ڕۆژنامەوانان و ڕێکخراوەکانی کۆمەڵگەی سیڤیلی لە گوشاریان لە پێناو باشکردن بەردەوام دەبن. ڕۆژنامەوانان لێرە و گرۆپەکانی کۆمەڵگەی سڤیل هێندە وابەستەی یاسای ڕادەستگەیشتنن بە زانیاریەکان کە هەرچەندە پرۆسەکە سستە و نائومیدکەرە و ڕۆژنامەوانان و کۆمەڵگای سڤیل هەست دەکەن لە چەندان ڕووەوە نائومێدن، بەڵام هاوکات هێندە وزەیان تێدایە و هەروەها دڵسۆزیش بۆ هەوڵدانیان بۆ کارکردنیان لەگەڵ یاسا بەو شێوەیەی کە هەیە و هەوڵی چاککردن بدەن. من بڕوام وایە هێوایەکی زۆر لە گۆڕدایە. وا بۆ 50 ساڵە یاسای ئازادیی ڕادەستگەیشتن بە زانیارییەکان کاری پێدەگرێت و وەک ئامرازێکی گرنگ بۆ ڕۆژنامەوانان درێژەی دەبێت بۆ ئەوەی هاوڵاتیان بە زانیارییەکان ئاشنا بکەن و حکومەتیش بەرپرسیار بکەن.